ئێستا پێش ئەوەی کۆتایی بە بابەتەکەمان بینین، باشە جانی من یەڵا. ئێ باش ئەها ئەتوی زۆر خۆش دەوێ، حەزی لێیە ئەتوو ئاگا لە دەرسەکەی بی. باشە ئێستا مۆسیقای لێ دەدەین و کۆتایی بە دەرسەکەمان دێنین و دەڕۆین. باشە یەڵا با مۆسیقای لێ بدەین. یەک، دوو، سێ. ئەمن لێ بدەم یان برادەرەکەمان؟ باشە برادەرەکەشمان لێ دەدا. ئەی ئەی ئەوە کا لە چێیە؟ کانی؟ باش یەڵا یەک، دێ بە یەکەوە، یەک، دوو، سێ. ئا ئێ خۆم بە چ لێ بدەم؟ خۆ هەردوو دەستم گیرایە. کێ دێ مۆسیقامان لە بۆ لێ بدا؟ نابێ بڵێن ئەمن، ئەوەی بڵێ ئەمن هەڵناستی یەکە چ ئاقڵ. تەبعەن هەموومان ئاقڵین، هەر هەموومان ئاقڵین، هەر هەموومان ئاقڵین. چێ هەستی با ئەو کوڕە جوانەمان هەستی با چەپڵەکی لە بۆ لێ بدەین. وەرە وەرە جانم وەرە ئەویان جانم ئێستا توش هەڵدەستێنم. باشە ئێستا توش هەڵدەستێنم. ئافەرین. دەی وەرە جانم وەرە. یاڵە یەک، بەڵێ، یەک، دوو، سێ. چەپڵەکی لە بۆ لێ بدەین. زۆر باشە. وەرە جانی من ئەتوش وەرە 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 جانی وەرە وەرە جانی من وەرە. وەرە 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 وەرە. دەزانی چی پێ گۆتی؟ گۆتی ئەتوو زۆر جوان مۆسیقای لێ دەی، با چەپڵەکی لە بۆ لێ بدەین لە بۆ ئەویش. هەر بژی. ئێستا ئەمن دەڕۆم چونکە کاتی نان خواردنمانە، لە کاتی نان خواردنیش دەبی لە دوای لە دوای نان خواردن دەیکەین. باشە؟ دوای نان خواردن تەبعەن لە کاتی نان خواردن دەبی سفرەکەمان بە جوانی پاک بکەینەوە، لەوێش باسی پاک و خاوێنی دەکەین. باشە؟ بڕۆم ئەمن؟ دەی با بڕۆم. دەچین نانی دەخۆین دوایە دێینەوە. باشە؟ دەی جارێ با بڕۆم. بەی بای.